نوری نەمر لە نووسینی محەممەد فەتحوڵڵا گولەن خوێندنەوە هیوا کۆیی خوێندنەوەی ئایەت و حەدیس محەممەد عەبدولغەنی. بانگەوازی وەحشی. وەک چۆن پێغەمبەری خوا علیه الصلوة والسلام پەرۆشی هیدایەتی ئەبو تاڵیبی مامی بوو تا بڵێی بەتەنگ ئەم بابەتەوە بوو هەر بەو جۆرەش بەرامبەر هیدایەتدانی وەحشی ئەو وەحشیەی کە بکوژی مامی پێغەمبەر و شێری خوا بوو هەمان پەرۆشی دەنواند و جار لە دوای جار سووربوونی خۆی دووپات دەکردەوە ئەمەش دیوی ناوەوەی ئەو ڕووداوەیە کە مێژوو تۆماری کردووە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەحشی بکوژی مامی بۆ سەر ڕێگەی ڕاست داوەت دەکات. بۆ ئەم مەبەستەش نامەیەک دەنووسێت و بە یەکێک بۆی دەنێرێت. پێغەمبەری پێشەوا لە نامەکەدا بانگهێشتی وەحشی دەکات تا بێت و ئیمان بهێنێت. وەحشیش وەڵام نامەیەک دەنووسێ و بەو کەسەدا کە نامەکەی بۆ هێناوە دەینێرێتەوە. لە نامەکەدا ئەم ئایەتە پیرۆزەی خوارەوە نووسراوە. والذین لا یدعون مع اللە الها آخر ولا یقتلون النفس التی حرم اللە الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلق اثاما یضاعف له العذاب یوم القیامة ویخلد فیه مهانا. ئەوانەی هیچ جۆرە پەرستراوێک لەگەڵ خوادا ناپەرستن، دەستیشیان ناچێتە ئەو گیانەی کە خوا حەرامی کردووە مەگەر بە حەق و ڕەوا نەبێ، هەروەها توخنی زیناش ناکەون، جا هەر کەس ئەو کارە خراپانە ئەنجام بدات ئەوا تووشی سزا و ئازار و ڕیسوایی دەبێ، لە قیامەتیشدا ئازار و سزای بۆ چەند بەرامبەر دەکرێ و دەبێت بە زەلیلی و خەجاڵەتی و شەرمەزارییەوە بۆ هەتا هەتایە ژیانی تێدا بەرێتە سەر. وەحشی لە ژێر ئایەتەکەدا نووسینی ئەم چەند دێڕەشی فەرامۆش نەکردبوو. تۆ بۆ ئەوە بانگم دەکەیت کە موسوڵمان ببم، بەڵام من هەموو ئەو گوناهانەم ئەنجامداوە کە لە ئایەتەکەدا باس کراون. لەناو کوفردا ژیاوم و زینام کردووە. سەرباری ئەمانە، بیلبلەی چاوت و مامی لە دڵا شیرینیشتم کوشتووە. جا ئایا کەسێکی وەک من شایەنی لێخۆشبوون دەبێت تا منیش بێم و موسوڵمان بم؟ لە بەرامبەر ئەمەدا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نامەیەکی تری بۆ دەنێرێت. ئەم جارەیان لە نامەکەدا ئەم ئایەتە دەنووسێت. ان اللە لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللە فقد افتری اثما عظیما. بەڕاستی خوا هەرگیز لەوە نابورێ کە هاوبەشی بۆ بڕیار بدرێ، بێجگە لەوە لە هەموو گوناهێکی تر دەبورێ بۆ هەر کەس کە خۆی ویستی لێ بێ. وەحشی ئەمجارەش بەوە وەڵامی دەداتەوە کە لێخۆشبوونی ناو ئایەتەکە بڕاوە و یەکلایی نییە و بەجێ هێڵراوە بۆ ویستی پەروەردیگار. دوابەدوای ئەمە پێغەمبەری شەفەقەت بۆ جاری سێیەم نامەی بۆ دەنێرێتەوە و تیایدا ئەم ئایەتە دەنووسێت. قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة اللە ان اللە یغفر الذنوب جمیعا انه هو الغفور الرحیم. بڵێ ئەی ئەو بەندانەم کە دژ بە نەفسی خۆتان سنوورتان بەزاندووە، ئومێد بڕاو مەبن لە ڕەحمی خوا، چونکە خوا لە تەواوی گوناهەکان دەبوورێت، بێ شک ئەو زۆر بەخشندە و بە بەزەییە. ئیدی لە دوای ئەم ئایەتە وەحشی دێت و بەیعەت بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەدات، لەوە بەدوا ئەویش لە ڕێزی هاوەڵە بەڕێزەکان هەژمار دەکرا و بەبێ زیادکردنی دەستەواژەی رضی اللە عنه ناوی دەبرا. بەڵام هەرچۆنێک بێت دواجار ئەو بکوژی حەزرەتی حەمزە بوو، نە خۆی ئەمەی لەبیر دەکرد نە دەوروبەرەکەشی، لەوانە بوو وەحشی، رضی اللە عنه، لە دواڕۆژدا لەسەر ئەم تاوانە سزا نەدرایە، چونکە ئەو ڕۆژەی ئەو کارەی ئەنجام دابوو هێشتا موسوڵمان نەبووبوو، بە هاتنە ناو ئیسلامیشەوە خوای گەورە لە سەرجەم گوناهەکانی پێشووی خۆش ببوو، ئەو لەم ڕووەوە بەختەوەر بوو. بەڵام ئەو کەسەش کە ئەم دەستی چوو بە خوێنیەوە حەزرەتی حەمزە بوو. ئەو حەمزەیەی کە پێشتر مرۆڤێکی ئەفسوناوی بوو زیڕەی بە شێرەکانی بیابانیش کردبوو. لە بەردەم پێغەمبەری خوادا کەوتبووە سەرچۆک و تاجی موسوڵمانی لەسەر نابوو. ئەو لەو ڕووەوە کە لەگەڵ سەروەری هەردوو جیهاندا شیری هەمان دایانیان خواردبوو، بە مەقامی برای شیری پێغەمبەری شەرەفمەند ببوو. تا ئەو ڕۆژەی نەهاتبووە ئیسلامەوە، حاڵی موسوڵمانان سەرگوزەشتەیەک بوو لە ترس. بەڵام بە موسوڵمانبوونی حەمزە، هیممەتی موسوڵمانان جۆشی سەند و زایەڵەی بانگەوازیان لە گوێی تەواوی دوورگەی عەڕەبدا زرنگایەوە. دەی وەحشی لە سەردەمی سەرگەردانیدا دەستی چووبوە خوێنی ئەم حەمزەیەوە، لە ئوحوددا ڕمە شومەکەی چەقاندبوە سینەی ئەو شێرە نەبەردە. ئەو حەمزەیەی کە بە درێژایی ژیانی لە غەیری خوا بەرامبەر هەموو شتێکی تر وتویەتی نا، وەختێ بەسەر ڕمەکەی سەر سینگیدا دەکەوت، لایەکی تری دەهێنایە مەیدان و لەسەر شێوەی لادا دەکەوتە سەر زەوی. کاتێکیش پێغەمبەری خوا، صلی اللە علیه وسلم، جەستەی پارچە پارچەکراوی دەبینی، لە پەنای سەریدا دادەنیشێ و بە کوڵ فرمێسکی بۆ دەڕێژێ. ڕاستە شەهیدان نەدەشۆران، بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حەزرەتی حەمزەی شوشت، لە بری ئاویش وەک بڵێی بە شەستەبارانی ئەشکی گەشی شوشتی. ئەو ئەشکانەی کە لە ئاوی کەوسەر بەنرختر بوون. بەڵێ، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تا ئەو ڕادەیە بۆ حەزرەتی حەمزە گریا، بەڵام وا ئێستا بکوژی حەمزە دەستی خوێناوی درێژ کردووە و بەیعەتی پێ دەدات. جا تەماشای فراوانی ئاسۆی تەبلیغی ئەو سەروەرە بکەن. ئەوەتا دەست لە ناو ئەو دەستە دەنێ و پیرۆزبایی موسوڵمان بوونی لێ دەکات. جا مەگەر هەر خۆی نەبوو کە پێداگیری دەکرد لەسەر موسوڵمان بوونی وەحشی؟ پاش ئەوەی وەحشی موسوڵمان بوو، حەزرەت خۆی لە گوێی نزیک کردەوە و ئەم وشانەی بە گوێیدا چرپاند. ئەگەر بکرێ زۆر خۆتم پێ نیشان نەدەی. چونکە بە بینینت حەمزەم بیر دەکەوێتەوە و لەوانەیە نەتوانم وەک پێویست شەفەقەتت بە ڕوودا بنوێنم. ئیتر بەم جۆرە تۆ مەحکومی بەدبەختی دەبیت و منیش بە تەواوی مانا فەرمانیەتی سەرشانم بەجێ ناگەیەنم. حەزرەتی وەحشی بە گیانێکی سەحابیانەوە بۆ تەنیا جارێکیش بێ ئەم خواست و فەرمانەی پێغەمبەری خوا، صلی اللە علیه و سلم، ی نەشکاند. بەردەوام خۆی لە پێغەمبەری خوا بەدوور دەگرت و هەوڵی دەدا نەچێتە بەرچاوی، بەڵام هەموو خولەک و چرکەساتەکانی لە چاوەڕوانی ئەو بانگهێشتەدا بەسەر برد کە لە پێغەمبەری خواوە پێی دەگەیشت و بانگی دەکردە حزووری. لە پشت کۆڵەکەیەکەوە دەوەستا و بێدەنگ تەماشای پێغەمبەری خوای دەکرد و هەوڵی دەدا نیگاکانی بکاتە سۆمای چاوانی. لەبەرخۆیەوە هەر دەیوت، تۆ بڵێی ڕۆژێک بێت و پێم بفەرموێت، ئیتر دەتوانیت خۆتم پێ نیشان بدەیت؟ لە ڕۆژێک لە ڕۆژەکانی ئەم چاوەڕوانییە جەرگبڕەدا بوو کە هەواڵە دڵتەزێنەکەی پێ گەیشت. ئیدی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئاوا بوو لێمان جیا بۆوە. حەزرەتی وەحشی بە جارێک لە جێی خۆی تەزی بوو. چونکە ئەو ئومێدەشی لە دەست دابوو کە هەیبوو بۆ چوونە حزووری. ئیدی حەزرەتی وەحشی ڕۆژەکانی تەمەنی هەر بە گەڕان بە دوای کەفارەتی گوناهەکەیدا بەسەر برد. تا لە کۆتاییدا جەنگی یەمامەشی هاتە پێش. هەر زوو چووە ناو سوپاکەی حەزرەتی خالید و بەرەو مەیدانی جەنگ بەڕێ کەوت. ئەمە ئەو دەرفەتە بوو کە بە هیچ شێوەیەک نەدەبوو لە کیسی بدا. ئەو گەورەترین قارەمانی ئیسلامی شەهید کردبوو، دەستی چووبووە ئەو گوناهە سامناکەوە. هەرچەندە گوناهەکەی بەر لێخۆشبوون کەوتبوو، بەڵام لە تاو کاریگەری ئازارەکەی، ویژدانی هەر وەک دۆزەخ قرچەی دەهات. دەی ئەمەش هەلێکە بۆی ڕەخساوە. هەلی لەناوبردنی دوژمنی هەرە گەورەی ئیسلام، موسەیلەمەی کەززاب. حەزرەتی وەحشی، هەمان ئەو ڕمە ژەنگاویەی کە لە سینەی حەمزەی چەقاندبوو، وەک یادگاریەک لای خۆی هەڵیگرتبوو، گرتیە دەست و بەرەو جەنگی یەمامە کەوتە ڕێ. جەنگ دەستی پێکرد و چەندین ڕۆژ درێژەی کێشا. موسەیلەمە و سوپاکەی شەڕی مان و نەمانیان دەکرد. موسەیلەمە لە یەکێک لە ڕۆژە سەختەکانی جەنگدا بە مەبەستی هەڵاتن لە قەڵاکە دێتە دەرەوە. لەم کاتەشدا کە لەلایەن یەکێک لە پاسەوانە موسوڵمانەکانەوە دەبینرێت، ئەویش یەکسەر هاوار دەکاتە حەزرەتی وەحشی و دەڵێت، ئەوەتا، ئەوە دوژمنی خوایە، دەیەوێ هەڵبێت. حەزرەتی وەحشی هەر کە گوێی لەمە بوو، لە جێی خۆی ڕاپەڕی و پڕی کرد بە ڕمە ژەنگاوییەکەیدا. وەک چۆن چەندین ساڵ پێشتر بەو ڕمە، شێری خوا، حەزرەتی هەمزەی شەهید کرد، وا ئێستا هەمان ئەو ڕمە دەچەقێنێتە سینەی دوژمنی خوا، موسەیلەمەی کەززاب و لە خوێنی خۆیدا دەیگەوزێنێت. هەر کە کەوتنی موسەیلەمەی لەسەر ئەسپەکەیەوە بینی، لە شوێنی خۆیدا چووە سوزدەوە. لە نێو فرمێسکەکانیدا وەک بڵێی لەگەڵ ڕوحیانەتی پێغەمبەری خوا دەدوا و دەیوت، یا رسول اللە، ئایا ئێستا دەتوانم بێمە حزوورت؟ ئێمە نازانین پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چ وەڵامێکی حەزرەتی وەحشی داوەتەوە، بەڵام کێ دەزانێ؟ لەوانەیە ڕۆحیانەتی پێغەمبەری خوا لە یەمامە ئامادە بووبێت و لە بەرامبەر ئەم ناڵە و نیازە پڕ لە ئینکیسارەی حەزرەتی وەحشیدا دڵی نەرم بووبێت و وەک پیرۆزباییەک بەرامبەر بەو جوامێریەی ئەنجامی داوە حەزرەتی وەحشی لە ئامێز گرتبێت و پێی فەرمووبێ ئیتر دەتوانی بە کامی دڵ وەبەر چاوم کەویت؟ ئێمە هیچ کام لەمانە نازانین، چونکە ئەم بابەتە ڕەهەندی خووپێوەگرتووی ئێمە تێپەڕ دەکات. گێڕانەوەی ئەم ڕووداوەش بە مەبەستی پێشکەشکردنی بەرچاوڕوونییەک بوو سەبارەت بە حەقیقەتی تەبلیغ لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بەڵێ، دەبینین پێغەمبەری خوا تەنانەت دەبێتە ڕەحمەت بۆ بکوژی ڕۆحێکی مەزنی وەک حەزرەتی حەمزە، کە بەلایەنی کەمەوە هێندەی باوکی خۆشی دەویست، بە ئەندازەی برای خۆی بەدەمیەوە بوو. ئینجا لە پێناو موسوڵمان بوونیدا چەندین ڕێگە تاقی دەکاتەوە. تا ئەوەی لە کەسایەتیەکی وەکو وەحشی سەحابیەک دێنێتە کایەوە. جا ئەگەر بیری تەبلیغ پارچەیەک نەبوایە لە ڕۆحی و لە فیترەتیدا ڕەگی دانەکوتابوایە و لەگەڵ سروشتیدا یەکانگیر نەبوایە، چۆن دەکرا پێداگیری بکا لەسەر موسوڵمان بوونی کەسێکی وەک حەزرەتی وەحشی؟ نا، لەم پەرۆشی و خەمخۆریەدا حەقیقەتێک پەنهان بوو. ئەو حەقیقەتەی کە تەبلیغ سیفەتێکی لێ جیانەبووەوەی پێغەمبەرانە علیه السلام. هەر بۆیە نەدەکرا جیاواز لەمە ڕەفتار بکات. نوری نەمر.